ده خونین شوان ده دنیف خونین شوان دلبر دبینم لدیمان آیت دارن دی دخوینم جتو و مسکی بسکی دانه دامن جبوکو از دنیف دل دا بچینم کو شیم بی لی بنیرم بیم بکم اس کو تم بسکان دبیرا خو ورینم دما رابم جخو سرمست و گیجم پریشان و نخوش بیوش دمینم دخوازم کو بدیاری بدمیاری نزانم بکیره از بشینم چه بیجم بیرو قالو شرمسارم دوی ریده دوی پرده هلینم برکس بمن قرفا بکی بس لجم دلبر تنی شیرین بمینم خودێکی قەت مەبێژە کالە سەیدا جوانم دڵشیارم تەن بتێهنم سەری چەندان سپی بوویە بەلێ ئەز وەکی گوندێک مەزن ئاوا و شێنم جیهان پێک ڤە کولۆخەم بن ددڵدە بەیەک ماچێ ئەزێ وان ژێ دەرێنم ئەگەر دلبەر ji dil destan bidî min ez ê eywanê jê re nû vejênim اگر شیرین لبێ شیرین بدی من وەکی خەسرو جیهانێ را هەژێنم وەرە مەیگەر بدە جاما لەبالەب کو تۆزا بەندەواری داوەشێنم دەلالا من دناو دەستێن نەیارا دخوازم وێ bi زۆرێ ڕاکشێنم مەبێن سەیدا جگەرخوین بوویە کالە divê nemrim heta dilber bibênim